شایەر خەوتووە، ها شایەر خەوتووە، ئا شایەر تۆپی شایەر نە شایەر خەوتووە، ئاگونا حەشار خەوتووە، ئەها شایەر خەوتووە، وازی لێ بێنە، وازی لێ بێنە، شایەر خەوتووە، ئا وای شایەر، ئا لەسەر پش خەوتووە، لەسەر پش خەوتووە، شایەر سەیریکە، لەسەر پش خەوی پیاکە، ئا شایەر تۆپیە، شایەر تۆپی سەیریکە، وای شایەر تۆپی، شایەر تۆپی، شایەر تۆپی، ئا شایەر تۆپی، ئا شایەر نە شایەر تۆپی، ها وانە ئەو ئەوانە شایەر لەوەش خۆشی، شایەر لەوەش خۆشی، شایەر لەوەش خۆشی، ها شایەر تۆپی، شایەر تۆپی، شایەر تۆپی، شایەر تۆپی.